پشتی پشتیوانی خوشیان بۆ هێزی پێشمەرگا دووپات دەکەنەوە و تەأکید دەکەنەوە پێشمەرگا بەبێ جیاوازی پێکهاتەکان لە مەترسی داعش دەپارێزێت. چین و توێژە جیاجیەکانی ناحیەی جەبارە ستایشی ڕۆڵی هێزەکانی پێشمەرگەی کوردستان دەکەن و ئەو ئارامی کە لە ناوچەکەیاندا بوونی هەیە و پاراستنیشیان لە ناوچەکە بۆ قوربانیدانی هێزی پێشمەرگە دەگەڕێنەوە. ڕاشی دەگەن ئەگەر هێزی پێشمەرگە نەبووایە ناوچەکانی ئەوانیش ڕووبەڕووی مەترسی تیرۆریستان دەبوویەوە. ناوچە لەژێر کۆنتڕۆڵی هێزی پێشمەرگەدایە، وەزع باشە، هەموو نەتەوەکان رازین لە دەست پێشمەرگە، وەزعی ئەمنی لە گوێرەی ناوچەکانتر زۆر ئارامتر و باشترە. وەڵایی دەستخۆشیان لێەکەین، هەموو نەتەوەکان لەبرا دەستخۆشی لە هێزی پێشمەرگەکەن، پێخۆش حاڵن بە ئەم نواسایشی ئەم ناوچە بۆ بۆنەی هێزی پێشمەرگە. پێش گچتێ سەر ڕێز و نەوازش بووە پسەر جەم شەهیدەکانی کوردستان لە نوێنین، شکر بۆ خوا پێشمەرگە سەرکەوتووە، ئەم ناحیەی جەبارە نانخوا و پێشمەرگە ئەخوا. مەمنونین زۆر زۆر لە کوردستان، زۆر مەمنونین. هاوارەی عەرەبیش زۆر لە ناحەکەمانە دانشتوە، گشتی بە سایەی خوا و پێشمەرگەوە. ئەمانە ناحەکە هیچ پێویست ماشەڵات هیچ پێویستما بە هیچ نییە، لە خوا بەزیاوە بێ سەربەردین، شکر بۆ خوا. ئێمە لە سنووری قەرەتەپە و جەلەولا بەشداری ماکرۆک خۆبەخش و ئیسەیش پێویست بکە گشتمان ئامادەین پێشمەرگە دەڕۆین بۆ بەرەگانی جەنگ بۆ کەرکووک. لە هەرکوێ پێویست بکە خاکی کوردستان ئێمەی گەرەک بێ پێویست کە حاضرین بەو کام بە گشتمانەوە گەورە و بچک ژن و مناڵ و گشتمان چەکەگر گشتمان پێشمەرگەی. ئێرە ناوچەیەکی ئارامە و پارێزراوە لە سایەی خوێنی ئەو شەهیدانە و لە سایەی هێزی پێشمەرگەوە. ئەوە ئەسەلمێنێ کورد و عەرەب هاوشانن لە پاراستنی ئەم خاکە و هەروەها دیرۆکێکی دێرینمان هەیە لە پێکەوە ژیان و بەرگریکردن لەم نیشتیمانە و لەم خاکە. نیشتە جێبوانی ناحیەکە ئاماژە بۆش دەکەن بە درێژایی گرژی و ئاڵۆزیەکان ناوچەکانی ئەوان ئارامترین ناوچە بووە، چونکە تەنها هێزەکانی پێشمەرگەیە بوونەتە قەڵغانی پۆڵانی لە بەرامبەر هەر مەترسیەکی تیرۆریستان بۆ سەر سەرومالی هەموو لایەکان بەبێ جیاوازی. بۆیە لە ئێستا و هەموو کاتێکدا ئەوان دووپاتی دەکەنەوە کە بە هەموو لایەکانەوە ئامادەن هاوشانی پێشمەرگە بەرگری بکەن لە خاکی پیرۆزی کوردستان. بەنسبەت ناحیەی جەبارە کە لە نێوان هەردوو ناحیەی سلێمانبەگ و قەرەتەپەیە، بە هەوڵ و کۆشی هێزە ئەمنیەکان، بە هەوڵ و کۆشی هێزی پێشمەرگەی کوردستان، ئەم ناوچەیە لە سەرەتای دروستبوونی ئەو ئاڵۆزیانەی کە داعش دروستی کردووە ناوچەیەکی ئارامە. بۆیە لە هەموو ئەو شوێنانەی کە بشێوی تیا دروست بووە و ناوچەکانیان بەدەستی تیرۆریستانی داعش تێک چووە، خەڵکێکی زۆر ڕووی لە ئەم ناحیەیە کردووە. ئێستا لە سایەی ئەمن و ئاسایش و لە سایەی هێزی پێشمەرگەی کوردستان ناوچەکەمان زۆر ئارامە و زۆرترین خەڵکی نازەح، زۆرترین خەڵکی ئاوارە لەم ناحیەیە زۆر بە ئاسوودەیی و بە ئارامی بەبێ جیاوازی ژیان بەسەر دەبەن و زۆر ئاسوودەن. ناحیەی جەبارە یەکێکە لەو ناوچە کوردستانیانە کە دەکەوێتە سنووری پارێزگای دیالەوە. هەر لە پاش پرۆسەی ئازادی عێراقەوە هێزەکانی پێشمەرگەی کوردستان بارودۆخی ئەمنی ناوچەکەیان گرتە ئەستۆ. یەکێکیشە لەو ناحیانەی کە بە ئارامترین ناوچە دەژمێردێت لە سنووری ناوچە کوردستانەکاندا. لە ناحیەی جەبارەوە دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. ڕەشاد گەڵاڵی لە پرسراوی کۆمیتەی مەخموری یەکێتی نیشتیمانی کوردستان بە کەناڵی کەرکووکی ڕاگەیاند. ئەمڕۆ فڕۆک